ئەنجومەنی وەزیران سەرقاڵی ئامادەکردنی هەمواری پرۆژە پلانی ستراتیژی ڕووبەڕووبوونەوەی گەندەڵیە کە تا ساڵی 2025 کاری پێدەکرێت. لە ڕێگەی ئەو پلانە ستراتیژیەوە ئەنجومەنێکی باڵا بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی پێکدەهێنرێت. لیژنەیەک کار لەسەر هەمواری پلانەکە دەکات کە بڕیارە مانگی سێی ئەم ساڵ ئەنجومەنی وەزیران پلانی ستراتیژیەکە پەسەند بکات. دەستەی دەستپاکی رێمی کوردستان ئەندامی ئەو لیژنەیەن سەرۆکی دەستەکە دەڵێ نەتەوە یەکگرتووەکان و نوێنەری بەشێک لە وڵاتان بەڵێنیانداوە هاوکاری حکومەت بن بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی و زانیاری زیاتریش لەسەر پلانەکە ئاشرا دەکات. بەکەمتر لە مانجێکە لە چەند کۆبنەوەی تا دیسان ئەو بەجوانی بەوردی تاوتێ بکرێتەوە و خاڵانەی بە باش دەزاندرێکە هەمار بکرێتەوە. راپۆرتی لەسەر حازر بکرێ و تەپەن دوای ئەوە پێشکەش بە ئەنجومەنی وەزیران بکرێت چکە ئەنجومەنی وەزیرانیش لاڕابردووە ئیخراری کردەوە جارشکاگە هەر هەموارێکە بەدەبێ ئەنجومەنی وەزیران ئیخراری بکە. پاش ئەوە ژنەیەکی باڵایان ئەنجومەنێک دروست ببێت بۆ سەرپەشتی دێبەچەکردنی ستراتیژیەکە لایەن نێودەوڵەتیەکان لەوانش ڕێکخراوی UNDP تاسا قونسولی زۆربەی وڵاتان بانکی نێودەوڵەتی ئامادەیانی شانداوە کە هاوکاری هەرێمی کوردستان بکەن لە جێبەجێکردنی ئەو ستراتیژیا. ئەم پلانە لە ڕێگەی چەند کۆبنەوەیەکەوە بە سەرۆکایەتی دیوانی ئەنجومەنی وەزیران و ژمارەیەک پسپۆڕ و مامۆستای زانکۆ گفتوگۆی لەسەر دەکرێت بە جۆرێک بگونجێت لەگەڵ ئێڵەگشتەکانی کارنامەی کابینی نوێم. مامۆستایەکی زانکۆ کە پسپۆڕی بواری گەندەڵیە باز لە گرنگی و ڕێکارەکانی جێبەجێکردنی پلانەکە دەکات. ستراتیژی ڕووبەڕووبوونەوەی گەندەڵیە کە پێشتر لەلایەن دەستەی نەزاهە و یان دەستەی دەستپاچی و کۆمەڵێک دام دەستگای دیکەی چاودێری و حکومەتی هەرێمی کوردستان و پەرلەمانی کوردستان ئامادەکرا بوو، دواتر سەرۆکی کابینەی پێشووی ئەنجومەنی وەزیران ئیقراری کردبوو لە وەقایعی کوردستان بڵاو کرابووە ما بۆ جێبەجێ بکرێ. ئەو ستراتیژیە بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی بوو لە 2017 تا 2021 کۆمەڵێک ڕێوشوێنی باشی دەستنیشان کردووە بۆ ئەوەی کە لە سێکتەرێک ڕووبەڕووی گەندەڵی ببینەوە و چۆن ئەو ئیجراهاتانە بکرێ. دوێنێ گفتوگۆ لەسەر ئەوە کرا کە لەبەرەوەی چەند ساڵێک تێپەڕیە قۆناغ گۆڕاوە باردۆخێکی دیکەیە چۆن هەوڵ بدرێ ئەو ستراتیژیە لەگەڵ کارنامەی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان بگونجێنرێ. بەپێی ئەو پلانە ستراتیژیە حکومەتی هەرێمی کوردستان ئەنجومەنێکی باڵا بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی پێک دێنێت. ئەو ئەنجومەنە تا ساڵی 2025 بەپێی ئەو پلانە کار دەکات و بڕیارە لە مانگی داهاتووش ئەنجومەنی وەزیران راپۆرتی لیژنەی پێداچوونەوە بە پلانی ستراتیژی پەسەند بکات کە ئەگەر پێویستیش بکات چەند یاسایەکی پەرلەمانی بۆ هەموار دەکاتەوە. مۆشمەند سادق کوردستان 24 هەولێر.